بکمتر لە دەڕۆژ هێزە ئەمنیەکانی قەزای خەبات توانیان ئەو باندە دەستگیر بکەن کە لە دوو فرۆشگای قەزاکە کاری دزیکردنیان ئەنجامدابوو. باندەکە کە چەند کەسێکن و بە سوودوەرگرتن لە هەبوونی بۆشایی لە سکرێتی فرۆشگاکان تاوانەکەیان ئەنجامدابوو. قایمقامی قەزای خەبات دەڵێت دڵنیایی هاوڵاتیان دەکەینەوە کە حاڵەتی لەو شێوە لە یاسا ڕزگاریان نابێت و ئاشکرانەکردنی ژمارەی کەسەکانیشی بۆ ئەنجامی لێکۆڵینەوەکان گەڕاندەوە. ئەو ڕووداوە ڕوویدا لە سنتەری خەبات بەڕاستی خۆی یعنی تێکدانی دڵنیایی بۆ بەڕاستی لە بۆ خەڵکەکە. هێزە ئەمنیەکان بە تایبەتی نهێشتنی تاوان و ئاسایش بە کاری خۆیان هەستان ڕۆژانە بە دووەداسوونیان کرد لە بۆ گرفتەکە و لە بۆ ئەو تاوانەی کە ڕوویدایە. دڵنیایی دەدەینە خەڵک زارێکی ترکە هێزە ئەمنیەکان و تەواوی فەرمانگە حکومیەکان و ئەوانە لە خزمەتی هاوڵاتیان دەدەن بۆ ئەوەی دڵنیایی خەڵک لە جێی خۆی بیتن، بتوانی کەسابەتی خۆی بکە، بازرگانی خۆی بکاتن. کرا بە شێوەیەکی گشتی لە ماوەی هەفتەی یەکدا کە وەکو دڵنیایی دراوە خەڵکەکەی کە لە ڕووی ئەمنیەوە متابعی وەزعەکە دەکرێتن، دادگا کێسەکەیان یەکلایی دەکاتەوە. مەبلە ئەو مەبلەغی کە باسییان کردیە لێکدانەوەی لە بۆ دەکرێت، چونکە دیارە تۆزێک تەسەڕوفیان پێ کردیە، بە سیارە درایەوە، هەندێکیان گەڕاندرایتەوە، هەندێکی لە شێوەی کارتە گەڕایتەوە. ئەو دوو کەسەی کە دزیەکەیان لێکراوە خۆشحاڵم بە دەستگیرکردنی تاوانباران و پێیان وایە ئاشکراکردنی باندەکە زەنگێکە بۆ ئەو کەسانەی کە نیازی کاری خراپیان هەیە. زۆر زۆر دڵخۆشم بەڕاستی، یعنی هەر ئاساس ئەوەی کەشفە ئاساس نییە کە مادەکە بێتوانێتەوە، بە ئاساسی کەشفەکە ئەساسە. زۆرم بەڕاستی دەستخۆشیانی دەکەن. زۆر زۆر ستی جێگا دەستخۆشیە بۆ ئەو ئاسایشی خەبات و دەوروبەر هەموو بەڕاستی جێگایان دیارە ماندیبوونیان پێوە دیارە. دەستخۆشیانی دەکەم لە ئەو کارە باشیان کرد. لە تا ئێستاش فکرم نەکردو کەشتەش ئاڕوودات لە قەزای خەبات لە دەوروبەر یەکوانە قەت فکرشم نەکردەوە کە کابرە بێتە ئەو شتێک بکاتن. زۆر سپاس بۆنگۆ کە هاتنەوە زارشتی. بەڕاستی تەماعەتیمە ئاسایی شو مکافحا زۆر ماندیبوون لەگەمە. زۆر دڵخۆشی کە چەند ساڵە هەوڵ هەوڵ دەدەم هەتا ئارانە ماخرەکردەوە، دوایش هەموویان بەیەک زاری بردو. ئەلحەمدوللا شکر یعنی هاتەوەش. لە شەوی 29 لەسەر سیمانگی رابردو دوو فرۆشگا لە قەزای خەبات شکێندران و نزیکەی 70 ملیۆن دینار لە دەخلەی فرۆشگایەکان دەرهێنران. لە سەرەتای ڕووداوەکەش هێزە ئەمنیەکان لێکۆڵینەوەیان دەست پێ کرد و توانیان باندێکی چەند کەسی دەستگیر بکەن. سالار نامیق، کوردستان تیڤی، قەزای خەبات.